هم مرهم ومر هم ومر هم. جا درێژی جا لێرانە ئمە پەیامەکە چییە؟ بۆچی ئەکەش ئەوان؟ ولا عيش. دوای چی؟ دەواش هەر ئەوان. لا عيش بلا هن. هیوادارم زۆرتان بیخوێنەوە، بەتایبەتی ئافرەتان. زۆر زۆر گرنگە کە ئافرەتان چۆن توانن ڕووبەڕووی هێچێک بۆ نێرینێک. بەکسەکەی من وتی چی؟ وتی نا سەر هەڵبات وای لێ بکات مەعیشەتی هاوسەرگیری و زەواج. یعنی بنەبڕێکی بە تەواوەتی ئەوەی تیا چێتی نیشانەکانی کەمەکەیتەوە و هەروەها پەرە بەچێتی درێژە. دۆزینەوەی کارامەیەکان و لێهاتوویەکان، توانستەکان بۆ تاکی پێشەنگ و سەرمەشق و سەرکەوتوو. جا سوپاس بۆ خوا feedback ەکان تاکو ئێستاکە زۆر زۆر ئیجابین و تەنانەت لە شار و شارۆچکە و ناوچەکانی دیکە چین و توێژەکان خوازیارن کە ئەم هەڵمەتانە بەردەوام بێت و تاک بتوانێت پەرە بە لێهاتوویەکانی خۆیدا، گەشە بە توانست و چالاکەکانی بات. ئێمە وەکو زنجیرەیەک لە چالاکی و پێڕێک لە ڕاهێنەران ئەم کارە ئەنجام دەدەین و بە سەرپەرشتیاری زۆر بەڕێز کاک حاکم عادل کارەکان بەڕێوە دەچێت و ئێمە لێرەوە سوپاسگوزارین بۆ هەر کەسێک و بۆ بەڕێزیان کە هاوکار و هەماهەنگن لەگەڵ بەڕێوەچوونی چالاکیەکان و پێشوازی لە دەکەن و هەروەها متسابقون و بەشداربووانیش کە دێن لێرانە یاخود لە هەر جێیەک دیکە بەشداری دەکات.